سڵاو لە هەموو هاوڕێیان چای هەمووتان ماچەکەم تەبعەن بۆ ئەو بەڕێزانەی کە پەیوەندیەکی زۆر زۆریان کردو یا هاتوون بۆ لامان داوای تەیریان کردو ئیشەڵا ئەم شوێنە بەیانی گوێزمەوە بەیانی دوو بەیانی کە وعدوا بۆ ئەمساڵ لێرە تەیر جووت کەم تەوان سیسکنەکانم من هەر لێرە ئیشەڵا جووتیانەکەم بەس ئەوەنە حەزم کرد بۆ ئەو برادەرانە نرخەکان بنووسم چونکە زۆر قسە لەسەر نرخ ئەکرێ و باسی ئەوە ئەکرێت من ئیشەڵا زۆر بە ڕوونی ڕوونم کردوێتەوە نرخەکان بۆم داناون ئەمە سیسکنەکانی خۆمە تەڵان ئەمە هەمووی خۆمن شوێنی تایبەتیم بۆ داناون ئیشەڵا ئەبوایە ئەمڕۆ بمگواستایەتەوە بەس کەوتە بەیانی ئیشەڵا شوێنە تازەکەشتان بۆ ڤیدیۆکەم و لەگەڵتانا ئەبم نرخەکانم ڕوون کردۆتەوە هەچ بەڕێزێک هەچ شتێکی بێ من لە خزمەتام بۆ ئیتر چکە زۆر برادەر گلەیی ئەوان کردووە وتیانە جواب نایەتەوە یان نایڵێت یا ئەوە ناکا بۆ یەکەم جاریشە من شتی واکەم من چای هەمووتان ماچەکەم هیوادارم هەموو لە خۆشیا بن شەڵا لە چەند ڕۆژی داهاتووە بە شێوازێکی زۆر جیاواز شوێنی ئەم باڵندانە کە شوێنم بۆ دابین کردوون من لە خزمەتتانام و چاوی هەمووتان ماچەکەم و زۆر زۆر سپاستانەکەم.